بووک خەسوو ئەیان و دایم دژی یەک بووک وەڵی بووک خەسوو لە دژی یەک کۆنەوە نەهاتووە لە ئەمە؟ کۆنا وا باوا پێ بڵێم لە کۆنا بووک لە خەسووە ترسا واقع وا بوو بەڵام ئێستا خەسوو لە بۆچی بووک ئەترسا یانی خەسوو لە بووک بۆچی چونکە ئەیویست اه، کە ئیشێکەکات نەقدی لێ نەگرێت نەڵێ ئەوە خراپەیە وامەکە یان لێی تووڕە ببێ یا دڵی عاجز ببێ یا اه، شتێ بڵێ کە دڵی بچەوسێتەوە بۆیە شتێکی نەئەکرد خەسووی لێی تووڕە بێ مەسەن نانی نەزانێ گوتۆ نان نازانێ چۆن شوو کردو ینی گاڵتەی پێکەلەوە گاڵتەی وا بوو ڕاستی بەڵام ئێستا وەڵا لەخوا بە زیابێسە خەسوو لە بوو گەتر بۆچی یعنی ئێستا لەبەرەوە پێچەوانە بوو؟ خەسووە بێ بێ دەنگ بێ ئەبێ کەڕ بێ لاڵ بێ هەموو شتێ بێ بەرامبەر بە بوو بۆی هەر بوو لەگەڵ هاوسەرەکەی و لەگەڵ کوڕەکەیان ڕێک بێ و مشکلە دروست نەکە آه. یعنی ئێستا ئاوایە بەڵێ ئەوە قسە زۆر هەڵەگرێ. زۆری وایە واقع واقع با ڕێزی خەسوو بگری خەسووەکو دایکی تۆیە خەسووی تۆ دایکتە جیاوازی چیە خۆی جیاوازی چییە خۆ ئەو خراپی نەکرد کچێکی بۆ بەخێو کردی یا کوڕێکی بۆ گەورە کردی پێشکەشی بە تۆ کرد بۆچی ڕێزی لێ نەگری بۆی خۆ بۆی نانێری خۆ با قەیچەکە بچی خزمەتی کەی یارمەتی بەی لە کاتێکا پێویست بوو بچی بەلایە بەڕاستی ئەوانە شتێکی جوانە بۆ شخصێتی خۆ بۆ ئینسانێتی خۆ.